ئەڵێ بەخێر بێن بۆ وڵاتێک هەتا ئەمریت بە منداڵی لە دایک نەبوو ئەڵێت هەتا ئەمریت ئەبێ لە پێناو قەرزەکەی منە ئیشی بکەیت مەبەستی ئەو پارە نییە بەڕێزەکان زۆر جار ئەمە ئەبیسین ئەڵێ خۆ چ لەو پارەیە کات خۆ پارە خۆ کفن گیرفانی نییە نا بەڕێزەکان ئەو ئەسلەن منەتی بە پارە نییە ئەتوانم بڵێم زێڕی نیوەی جیان زیاتری ئەوە حکومەتەکان هەموو ئی ئەون و پارەی جیهان هەر هەموو ئی ئەوە دۆلار هەر هەموو ئی ئەوە دۆلار هیچ علاقەی بە ئەڵما ئەمریکای دانیە ئەمە درۆیە ئاگادار بن بۆتان باسەکەم ان شاء اللە ئەڵێ بەخێر بێن ئەی منداڵی لە تازە لە دایک بوو چونکە هەر منداڵێک کە لە دایکە بێت بۆ نمونە لە ئەڵمانیا نزیکەی 29 هەزار ئێڕۆ قەرزدار نزیکەی سێ دەفتەر قەرزدارە لە لە هەموو وڵاتە لە ئەمریکا نزیکەی هەر منداڵێک کە لە دایکە بێت شەش دەفتەر قەرزدارە جا ئەو چاوی لە پارەی نیە ئەگەر ئەو ئەیەوێت ئێمە بکا بە کۆیلە هەر وەک چۆن ئێمەی کردوە بە کۆیلە تاک تاکە خەڵکی لێ ڕزگار بوو و وەلاء و بەڕای بۆ ئەوانە نیە ئەگەر نایت کە هەر هەمووی وەلاء و بەڕای بۆ ئەم دەسەڵاتدارە هەیە کە ئەمە ڕێپۆرتاژی ئەوە ئینگلیزیە بۆ خۆی کراوەتە ئەڵمانی منیش بۆتان ئەکەم بە کوردی وەنەبی کەسێک داینای بڵێ موسڵمان بێت نا ئەمە ڕۆژئاوایەکان خۆیان داناوە ئەڵێ بەخێر بێت بە ئینگلیزیش نووسراوە بەخێر بێت بۆی کە هەتا ئەمریت ئەبێت هەڵت سوڕێنم لە پێناو قەرزەکەی منە یانی تۆ کۆیلەی منی.